ئەوەیکە دەستگای ئاساییش ئالامی کردە ئەو لەسەر خواستی خۆی ئەڵێمە دەستنووسمان هەیە کە و توێتی من بنێرنەوە بۆ ئێران ڕدەست ێران گشتتیوە ئەسااس لەگەڵمانند تقا گونجێت کەسێک کە سیاسیە کەسێک کە پشگیری سیاسی لێە کرێت بەڵام بۆ خۆی بێتداەوە کە بێت زەخمەتشن تاپلی ێرانە بدەنەوە. گومان لەسەر و تەش هەیە،نی ئەما کە کۆماری ئسلامی وەکو حکوومەتێکی سەر ڕۆ جناات کار. کە چەنداتونند و تیژی بەرامبەر دشبرانی خۆی دەنوێنێ و هیچ کەس نەزانێت لانی کەم کادر و پێشمەەرگە و خەڵکی تێ کۆشی کوردستان و ئەندامان و تێ کۆشەرانی هیچ بە سیاسکانەوە دەزانن کە جەمور سلامی چنددە بە توندی بەگشت چالکانی سیاسی وە تەنانەت ئەگە بێت و کەسێکش ئەندای هیچبێکی سیاسی بێت دەبێت ب باوەڕ ناکەم من بۆ خۆم کەسێکی واکەب چالاککی سیاسی بۆ خۆی بڵێ دەسمەوە بۆ بمنێنرنەوە بۆ ئێرانە کە گیانیشی لە مەترسیداە. بۆیە ئەوەشیان گومانی لە سەرەوە پێم وان بزاد داواەکی وای کرد هەرچەند بێاد لەباری جستایی، هەم لەباری ڕۆحی حاڵەتی ناساییدا بوو ئەو دواییانە بەداخەوە تووشی هندێک خەمۆکیی ئەو ببوو، ئەنی ئەگە شتێکی واژ بوو احتمالن لەجێت ترسوو.